خوایە گیان تۆ خۆت فەرمووتە کە هەمیشە و بەردەوام لە تۆ بپاڕێمەوە، دەسا خوایە گیان یارمەتیم بدە تاوەکو باشتر تۆ بناسم، تا وەکو نەک لە ترسدا، بەڵکو لە عیشق و خۆشەویستیتدا سوپاس و ستایشت بکەم. ئیلاهی، یارمەتیم بدە تاوەکو لە نزا و پاڕانەوەکانمدا بە شێوەیەک لەگەڵ تۆدا قسە و ڕاز و نیاز بکەم وەک ئەوەی کە لەگەڵ دۆست و خۆشەویستەکانمدا قسە دەکەم، بەڵکو باشتر و ئاسوودەتر لەوانیش. پەروەردگارا بمپارێزە و دوورم بخەرەوە لەوەی کەوا نیشان بدەم کە نزا دەکەم و لێت دەپاڕێمەوە لە کاتێکدا کە وشە و ڕستەی پووچ و بێمانا بەکاربهێنم. یاڕەب هەر کاتێک کە نازانم چۆن و بە چ شێوەیەک هەست و سۆزم دەربڕم بمخەرە سەر ئەو ڕێگەیەی کە لە دەربڕینی هەست و سۆزەکانمدا ڕاستگۆ بم. خوایە گیان دەزانم ئەو گوناهانەی کە تاوەکو ئێستا کردوومن و ئەنجامم داون دووریان خستمەوەتەوە لە تۆ کەوابوو بیر و هۆش و زەینێکم پێ ببەخشە تاوەکو تێبگەم کە چێژ و خۆشەویستی ئەم گوناهانە لە بەرامبەر چێژ و خۆشی لەگەڵ تۆدا بووندا چەنێک بچووک و کەمە. پەروەردگارا دەمەوێ لە هەموو بوار و لایەنەکانی ژیانمدا شوێنکەوتەیەکی واقیعی و ڕاستەقینەی پێغەمبەرەکانت بم تا وەکو ئەوان میهر و عیشق و خۆشەویستیت بمگرێتەوە. ئیلاهی ئەمڕۆ هەل و دەرفەتێکی دیکەم پێ ببەخشە تا وەکو دووبارە و سەر لە نوێ سەر بخەمە پاڵ ئاستانە و دەرگانەی ڕەحمەت و بەزەییت و سوپاس و ستایشت بکەم خوایە گیان تۆ هەمیشە و بەردەوام بەرامبەر بە من عیشق و خۆشەویستیت نواندووە و منت خستۆتە بەر لوتف و سۆز و میهری خۆتەوە دەسا خوایە گیان دڵیشم بە شێوەیەک لە عیشق و خۆشەویستی خۆت کەیل و لێوان لێو بکە کە تەنها و تەنها بە دوای ڕەزامەندی تۆدا بگەڕێم. ئیلاهی تۆ هەمیشە و بەردەوام لەگەڵ مندایت و لە بچووکترین کارەکانم بە ئاگایت، کەوابوو هیدایەت و ڕێنماییم بکە و لە زەرەر و زیانەکان بمپارێزە. پەروەردگارا، ئومێدەوارم کە لوتف و سۆزی تۆ من لە کۆت و بەندی نیاز و پێویستی بە هەر کەس و شتێکی غەیری خۆت ئازاد بکات و دۆستایەتیشت من لە ترس و بیمی زویری و دڵڕەنجانی کەسانی دیکە دەرباز بکات. یاڕەب بمخەرە سەر ئەو ڕێباز و ڕێگەیەی کە هەمیشە و بەردەوام شەیدا و عاشقت بووم و لە خزمەتتدا بم تاوەکو بەم شێوەیە چێژ و خۆشی عیشقی تۆ و شیرینی لەگەڵ تۆدا بووندا ئەزموون و تاقی بکەمەوە.